هر درباره هل بجارتنا نیوا کنگریس امریکا کو هاتیان جامدان بو هل بجارتنا 35 کرسین جواتا پیران همی 435 کرسین جواتا نوی نران نم ده چین واشنطن هفکار مرحیم رشیدی لویره بستینین زانیارین زیده تراوی بدت مل سر انجامن هل بجارتنان رحیم دمیتا باش بد لگوره اوان انجامن میدیان امریکا بلا فکرین هدانو که دیموکرات لپاش کماریانن ابوان انجامان پیش بینی ها چت کنین و دروشا بایدنی چه بدل پاشا روشه؟ بله و کتن باش در راستی دا بو تکردن لستر در انجام کانی حال بجان دنی نیو ورزی ولاته گرتوکانی امریکا که لنیوان سروکاتی دا کتوار سالا بودو سالی دوام یدی اوی تا استا دیاره کۆماریەکان لە ئاستی ئەنجومەنی نوێنەران داواتە لە کۆنگرێس لە پەرلەمانی وڵاتەکەدا لە پێشن بە گوێرەی لێپۆڵینەوە و زانیاریەکان کە دەست ئێمە کەوتووە ئەگەری ئەوە هەیە کە لە ئەنجومەنی نوێنەران کۆماریەکان 220 کورسی مشۆگەر بن لە کاتێکدا بۆ ئەوەی زۆرایەتیەکی یەکلاکەرەوە بن پێویستیان بە 218 کورسیە بەڵام ئەوە تا ئێستا بە تەواوەتی پشتڕاست نەبۆتەوە بەڵام نزیکە لەو دەرەنجامە هەرچەند انجمنی سینات یا انجمنی پیران زور بایخی که گرنگتری لفظ اندام پید دیوا جگری سروچی ولات سروچی انجمنی سیناتا تا استا 36 به 38 و کماریتان لویج لپیشن ولایتی جورجیا هل بجارد نوی بوده کریتا و لداتو داتون که بر بجیرکان هیسیان نه انتوانی دنجی پیوی سپیگ بینن لحزبی کماری و لحزبی دیموکرات دو ولایت ما ون نوادا و آریزونا اگر در انجام کنی او دو ولایتش یک لای بکریت و او باوری من لانجمنی سیناتیش کماریتان دبنا زورینا و تا پنجا کویک بم تشنا بر بستی چیزگار زور دتوانن لبردمی برای براتی سراک ترامپ ادروس کن بلام نابنا او زورایت یک لای کروی کدوی شستو حو اندام لراستی دا يعني دولة سرسي بو وي بتوانن او ياسانا پسند کن که سروغ نتوانه بتویف که و رای بگره بو تستمکه سروغ آتی اوان پروژکان دنیرن سروغ واجوی لسرکا بلام اگر لکوی صد اندامه که شستو حو اندام فوق بن او سروغ نتوانه بتویف که و دا تیت بواری جيبه ذكر نوا بلام هر چیگ به دو سالی دهاتو دو سالی چی دجوارو پرچشمە چێشم دەبێت لە بەردەمی سەرۆکایەتی بایدندا بە تایبەتی قەیرانی ئابووری لە ئەمریکا و ئەو گورزە کوشەندەی کە ڤایرۆسی کۆرۆنا لە ماوەی سێ ساڵی رابردوودا لە ئابووری جیهان و لە ئابووری و لە پیشەسازی ئەمریکای وەشاندووە قەیرانی ئوکراینا لە شەڕ لەگەڵ رووسیا زێدەخوازیەکانی چین قەیرانی ئێران و ڕێکەوتنی ناوەکی کۆی ئەم بابەتانە لە ڕاستیدا کاریگەریان کردۆتە سەر ئەم هەڵبژاردنانە و هەر ئێستا ئاستی نرخی بنزین زۆر هەڵکچاوە و کۆی ئەمانە ناڕەزایەتی دروستکرۆ بەڵام ئەو گورزە کوشەندەی کە تاوەڕوان دەکرا لەم هەڵبژاردنەدا بەر دیموکراتەکان کەوێ زۆر وا نەچۆتە پێش چونکو لە هەشت شوێن کۆماریەکان دەڵێن ترامپ دیوانی لە کۆمەڵێک بەربژێر کرد کە ئەگەر ئەوانە نەبووان دەکرا بە بەربژێری بەهێزتر ئێمە لەو هەشت شوێنەش سەرکەوتوو بین تاوەڕێ دەکرا بە پێی ئەو قەیرانە زۆر و زەوەندانە بەهۆی لاوازی سیاسەتی دەرەوەی ئەمریکا لە ماوەی دوو ساڵی رابردوودا بە هەڵبژاردنەکە زۆر گەرم و گورتر بێ و کۆماریەکان زۆر بە چڕوپڕتر بێنە گۆڕەپانەکەوە لەگەڵ ئەوەی لە پێشن بەڵام ئەو پێشبینیانە و ئەو خوێندنەوانەی دەکرا زۆر وا دەرنەچوون بەڵێ افکار ما رحیم رشیدی گلکس پاس بو زانیاری انتداینما.